ئای لەم بەفرە باریوە زەوی یەک پارچە زیوە، نە بەرد دیارە نە درەخت، نە هەورازی بەرز و سەخت، هەمووی لە بەفرا کپە، بێ سروەیە و بێ چپە. لەگەڵ بەفرا جەو چۆنە؟ وەڵا باشین بەس نەخۆشین. هەستت چۆنە ماوەیەکی زۆرە بەفر نەباریوە ئەم جۆرە؟ ماشەڵا ینی کار گەشتە ئەو ئاستی کە ئۆتۆمبیل بخزێت خوانەخوازە دەحب کە ئەوانە. وەڵا کاک مەحمەد هەستمان خۆشە دیارە بەفر وەکو مۆندیالی لای تۆ جارێ وایە چوار ساڵ جارێ بارێ ئەوش نامێنێتەوە. وەرە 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 سید وەرە وەرە چۆنی سید باشی حاڵت چۆنە؟ یاخوا وێوی سەلامەت بەفری چاکت تێکرد بەزانی؟ ئەرە وەڵا کاک محەممەد گیان تا خۆ زوو تەسلیم بووی بۆیە واوان نەکرد هەموو وامەکە جارێ وەختی حەقکردنەوە نییە. هەستت چۆنە؟ وەڵا هەست بە خۆش زۆر باشەکەم ئەم بەفرەش ئیشەڵا بێتە خێر و خۆشی بۆ میلەتە. سەرما نییە؟ نەوەڵا جا سەرمای چی؟ ئەوەنە تەڕ بوو هەموو گیانم چ تەڕ بووە لە سەرمایە تازە هێن بووم سەرماکە تەواو بوو لێم کاری ناکە. سڵاو خۆشەویستانم خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم. بووینەوە میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆ لەگەڵ کامێرمانی هاوکارم عەبدوڵا مستەفا پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆی ئازیز و خۆشەویست دەگوازینەوە لەگەڵ ئەم گەنجانە و لەگەڵ کۆمەڵی هاوڵاتی دیکەیە پەیامەکان دەگوازینەوە بابزانین ڕا بۆ چونان چیا سەبارەت بە بەفر و بەو بەفرەی کە ئەمڕۆ لێرە باریوە. هیوادارین خوای گەورەی شەڵا بەفری زیاترمان بارێت بارانی بەڕەحمەت بارێنە بۆ ئەوەی کە بتوانین خاکەکەمان بە پیت بێت بۆی کە بتوانین لە وشکە ساڵی بە دوور بین. بەخوام برادرانە نایهڵم تەواو پێشەکی بەرنامەکەش ڕاکێشم زیاتر قسە ناکەم لەگەڵ ئەم برادرانە بەردەوام بین ئێوە لەگەڵمانا بن فەرمونون. تامی چۆنە بەرای والله ئەوە تامەکەی بوو. ئای ڕاستم تان زۆر ئێمە ئاها ئەوە ڕاستە. هەستت چۆنە ئەمڕۆ بەفر باریوە خاک سپی بووە؟ وەڵای خۆی سپێتی مانایەکی زۆر جوانی هەیە خۆی لە ئەسڵا ڕەنگەکان مانای دەروونی ئینسان بەس من ئاوا قسەم بۆ نایەت لە دواوە لە پێشەوە ئەها کاک ئاوا ناکرێت تۆ بێ زەمانەتم وەرگری ئەگەر زەمانەتم وەرنەگری ناتوانم قسە بکەم ها. خۆی کاک محەممەد سپێتی مانایەکی جوانە بەخشێ بە ئینسان تەبەن ئەم وەرزەش وەرزی بەفرە لەگەڵ ڕەنگە جوانەکەی خۆیان بەشێک لەو خەم و ناخۆشیانەی کە لە سەر دەروونمان کەڵەکە بووە ئەتوانین لە ڕێگەی ئەم گەم و یاریانەوە بەشێکی بڕەوێنینەوە. ئەمە یارێکی کۆنی کوردەواریە شەڕە بەفر ئیتر وردەوردە بەهۆی ئەوەی کە بەفر خەریکە ئیتر خۆی ون کردو لێمان خەریکە یاریشمان بیرەچێتەوە زانی تاکیت. بەتاکیت بەڵام بەم شێوەی ئەم سەر لە نوێ زستان تازە بوویەوە جارێکی کیت بەڵام ئاوا نا ها من ئێستا نا گوێم تەزیوە. منی شان سڕ کرد بەڕاستی پێ نەیانێت بە تەواوی بێشکی بەرنامەکە ڕاکێشم هیوا سەرکەوتنە بۆ خوازین. تامی چۆنە بەرای؟ وەڵا ئەوە تامەکەی بوو ئەوە تامەکەی واگا لێ بوو سید خۆتە بینیتەوە وەڵا زۆر خۆشحاڵم کاک محەممە و بەخێراتندان ئەەکەم دیارە بەفر ڕەمزێکە بۆ سپێتی هیوادارم هەموو دڵەکانی وەکو بەفر ئاوا سپی بنەوە جارێکی تریش. پەیامی ئەم بەفرە سپیە بە بڕوای تۆ ئەمڕۆ چ پەیامێک ئەگەیەنێت؟ وەڵا خۆی هەر بەفر نیشانەی ئاشتیە لەبەر ڕەنگەکەی و لەبەر ئەو جەوە هێوری و هادیەی کەوا لە سروشتا دروستیەکا بەو هیوایەن ئەم بەفرەش هەر هیچ نا لەم بارودۆخە ناهەمواری هەرێمی کوردستانە هەر بە ڕەنگەکەی و بە بوونەکەی تۆزێک خەڵکی دڵخۆشکا هەر ئەمە خۆی بۆ خۆی کەم نیە هەر ئەمە خۆی پەیامێکی خۆشە پەیامێکی جوانە ئیشەڵا خەڵکی پێی دڵخۆش بن هەرچەنە بەداخەوە بەهۆی ڕەنگە هەنێک لەو ماڵەکان ئێساکە بۆی بوونی ئەم بەفرەوە سەرمایان بێ یاخود هەنێک پێداویستی ئەویان نەبێ بتوانن خۆیان گەرم کەنەوە بۆ هیوای هیچ ماڵێک لەم بەفرە ڕەحمەت بێ بۆی زەحمەت نەبێ بۆی هەرچەنە خۆی بەفر و ئەوەی لە سروشت ببارێ هەموو ئیشەڵا هەر ڕەحمەتە بێ و خەڵکی پێ دڵخۆش بێت. ئەم پیاوە زۆر جار. بەرنامەکانی پەیامی تۆ یەکێکە لە کامێرمانەکان دەستخۆشی لێ یەکەم. هاوشێوەی کە عەبدوڵای کامێرمان کە ئیستا ئەم بەرنامەیە دەگوازێتەوە ئەمیش یەکێکە لە کامێرمانەکان بەڕاستی کە بەرنامەی پەیامی تۆ دەگوازێتەوە بزانین ئەمڕۆ پەیامی چییە لەم ڕۆژە بەفرەدا. دەستخۆشی لێم کاک محەممەد گیان وەڵاهی حالیە من ئێستا بێ لە بەرنامەیەک هاتینەتەوە لە بەرنامەی ئەندازە لە کەلار لەگەڵ کاڕێبواری وێنەگرە بەڕاستی کاتێ لەگەڵ برادەر خۆشەویستمان بەرچاو کەوت کە هەنا داغلی پەیامیش بین ئەوەندە هیلامان کاکە هیلاکی نانەهێشت دەستخۆشی بەناو هیوادام لە ئەم بەفرە بێتە هۆی کە دڵی هەموو ئینسانەکان وەکو ئەم بەفرە سپێ پاک بێتەوە دڵی هەر پێش لایەنەکە وەکو ئەم بەفرە سپێ پاک بێتەوە بۆی ئەم میلەتە لەم دەد و ناڕەحەت و نەهامەتی کە تووشی بووە ڕزگاری بێت. پێت وایە پەیامی بەفر بتوانێت کاریگەری لەسەر دەروونی مرۆڤەکان دروست بکات؟ زۆر نا چوە گەر ئینسانە خۆی دەروونی پاک نەبێ مستحیلە دەروونی بە بارینی بەفر یا بە ئەو وەسیلانی تە پاک بێتەوە. بەڵام بەدەر لە ڕەحمەتی بەفر کە کە دەبێتە ئاو دواتر پەیامێکی جوانیشە بۆ پاکبوونەوەی هەموو شتەکانی سەر زەوی ئەزانی. بە تەکید ئەوە بارینی بەفر و سروشتی بەفر دیمەنێکی زۆر جوانی هەیە. ئەمەوێ ئاماژەش بۆ بکەم کە ئێمە زۆرترین بەرنامە بۆ تۆکەین بە شانازی ئەومە وەکو وێنەگرەکانی بەشی کەناڵ ئەسمانی پەیام کە ڕاستە بەرنامەکە بینەرێکی زۆریە بەس تا ڕادێک زۆر هیلاکە بین میژەوێ هیلاکی خۆم لێسەر لاقی تۆ لێ بکەمە لەوەی زۆر نەڕەحەتمانەکەی. شەڕە بەفرەکە؟ بەڵێ. عەزیەتیان نای؟ وەڵی عەزیەتم دان و عەزیەتیان دام و ئاوم. هەستەکەی بەفر جێیەکی وا خۆش دروستەکات کە بێتە هۆی دڵخۆشی مرۆڤەکان؟ زۆر وەڵا. وەڵامی لە چوارچێوەشە کە دڵی یەکتری زویر نەکە چون جاری وا هەیە ئەوەندە بەفرە درێ بە کەسەکانە لەوانەیە عەزیەتی پێ بگات و دڵی زویر بێت. وایە. وایە؟ وایە. بەفر خۆشە لای تۆ؟ زۆر. ئەمڕۆ هەستت چۆن بوو کە بەفرێکی ئاوا باری؟ ڕاپۆرتە نەکرد لەسەری هەچەند تۆ ڕاپۆرتی وەرزشیەکەی. کاک محەمەد وازم ویستم بڕۆم بەس زیاتر ئەو مەلعەب و یاریگانە بەسەر کەمەوە کە ئێستا بەفر بارێ چونکە ئێستا بەڕاستی دیمەنێکی زۆر سرنجڕاکێش و جوانی یاوە بە یاریگاکانی تۆپی پێ. ئای ڕاستم تان زۆر ئێمە ئەها ئەوە ڕاستە. ئێ؟ شکور بۆ خوا ئیتر ئەم ساڵیش ئەم نیعمەتی پیاینەوە ئیشەڵا ببێتە خێر و بەرەکەت بۆ میلەتە و ببێتە دەروازەیەک بۆ ڕزگاربوون لەم قەیرانەی کە ئەم خەڵکی تێکەوتووە. پێناسەو چییە بۆ بەفر؟ بەفر بەلای منەوە هێمای پاکییە، هێمای چۆنەڵی زوڵاڵی و ڕوونییە. چونکە خۆی ڕەنگی سپی ڕەنگێکە دەلالەتە لە پاک و خاوێنی، ڕەنگێکە دەلالەتە لە بەراعەت، ئاشتی. ئیشاڵا کە ئەم بەفرەش خۆشی و شادی و ئاشتی بەدواوە بەفرە پێت وایە چ پەیامێکی پێیە بۆ میلەتی کورد؟ وەڵاهی پێم وایە کە خوای گەورە ئەم بەفرەی وەکو هێمایەکی بەرەکەت و فراوانی لە ڕزق و ڕۆزی و لە خۆشی و شادی بۆ ئەم وڵاتە ناردبێ ماڵیان ئابێن برادەرەمان ویژدانیان نییە. تامی چۆنە بەرای والله ئەوە تامەکەی بوو. ئای ڕاستم تان زۆر ئێمە ئاها ئەوە ڕاستە. وەڵی هەستێکی زۆر خۆشم هەیە لەبەرەوەی بەهۆی ئەم بڵین بەفر بارینەوە هەچەنە ناڵە قسەش بکەین ئینسان دڵی خۆشە بێ مرتاحە بێ ڕۆژێکی جیاوازترە بینی لە ڕۆژەکانی تر جیاوازی هەیە ئەگەر ئیشیش بکەیت لە ئیشەکەیە مانوو نابی بەس تۆ بۆ خۆ گرژ کردووە وەڵی بڵێم چی کاکە، ئەونا بەفر تێکردم بەخوا گوێچکەم سڕ بووە. ئەوە لێیان ناکەی. ئەندازیاری ئەم شەڕە تۆپەڵە ئەمڕۆ تۆ بوویت. وەڵاهی ئیتر چی بکەین ئەمڕۆ چۆن تۆ ئەم بەزمە دروست کراوە تا گوێچکە منان سڕ کردەوە بەڕاست. وەڵاهی ئەوەی ڕاستی بێ ئەم سێ چوار خانووە هەندێک هێڵاوە کەس بێتە دەرەوە نەیمان هێڵاوە. ئێمە گروپێکمان هەیە بەردەوامین لە شەڕ تۆپەڵ حتا. حتا درەنگانێکی شەو. بەفرە سپیەکەی ئەمڕۆ چ پەیامێکی پێ بوو؟ وەڵا ئەگەر لە بەفر شت وەرگین بەفر پەیامی سپیە پەیامی ئاشتیە پەیامی خۆشەویستیە خۆشیە بەفر کاکە خۆ دروستیکە هەر خۆشت لێ دەدەنەوە ئەوەی قەزیەکەیە معنای بەفر زۆرە چۆن بۆت باسکەم یعنی شادیە خۆشیە. خاک سپی بوو چڵکی شەقامەکانی پاکردەوە چ پەیامێکی پێ بوو؟ وەڵا بە نەزەری من ئەم بەفرە دوو پەیامی پێ بوو یەکەم ڕوخساری جوانی شاری ڕازاندۆ دووهەمینیشیان شەڕە تۆپەڵێکی خۆشی بۆ ئێمە دروست کرد کە ماندووبوونێکی زۆرمان لەم شەڕە تۆپەڵەیە حەساوە. ئەوەی کە تاوەکم ئێسەش من لە دوورۆ هەر سەلامێکم لەگەڵ یا بۆ ئەمڕۆ لەوانەیە تۆپەڵی منی خواردبێ و یان لێ یابم و ئێسەش ئەبێت درع بەسین بەخوا ئەگەر ئەو برایانە بزانن ئێستا ناڵناوە بە ئاسانی دەرچین لەم لەم مقابلەیە ئیبادەمانەکەن. باشە بەفر ئەتوانێت ئەوەندە کاریگەری دروست کا کە مرۆڤەکان بە خۆیانا بچنەوە ئەگەر هەر پەڵەیەک هەر گردێک هەبێت چ لەسەر ئاستی سیاسی چ لەسەر ئاستی کۆمەڵاتی بەرامبەر بە یەکتری بەهۆی ئەم پەیامە جوانەی سپی بەفرەوە کە هیچ پەڵەیەکی تیا بەدی ناگەێت تەنها جێپێ پێڵای مرۆڤەکان نەبێت ئەنی پێ وایە بتوانێت ئەم پەیامە کاریگەری لەسەر دەرونی خەڵک دروست بێت چون زۆر جا بەڕاستی مرۆڤ یەک وشە یەک خاڵ یەک قسە یەک کردەوە یەک وێنە وای لێکە کە بەخۆیدا بچێتەوە گۆڕانکاری لەسەر پای ژیانیا بکە وایە؟ بەڵێ بە نەزەری من ڕەنگە لەسەر ئاستی تاک لەسەر ئاستی ڕەفاقەت و هاوڕێیەتی ئەو پەیامە بگەیەنێ بەفر بەڵام پێم وانێ لەسەر ئاستی سیاسی ئەو پەیامە بگەیەنێ وام بەفرەش لە لای ئێمە کە شتێکی زۆر خۆشە زیاتر ئەم جەوهرە جوانی بۆی لای ئێمە دروست کردو کە لێرە یعنی چەند ساڵ جارێ ئەگەر بەفرێک بارێت. ئەینا ڕەنگە لە شارەکانی کە ئەو شوێنانەی کە کوێستان ڕۆژانە بەفرە بارێت و بەلای خەڵکەکەشەوە زۆر احتیادیە ڕەنگە هەر شەڕە تۆپەڵەکەشی لێ نەکەن. بەفر لای تۆ چ پەیامێک ئەگەیەنێ؟ بەفر بەفر پەیامی ئاشتیە. خۆشترین کاتەکانی ژیان لە زستانە بەفرە. چونکە ئێستا بەجددی بەجددی یعنی ئێزستان بەفر نەبارێ باران نەبارێ لە زستان ناچێ. ئەنی ئەم چەند ڕۆژی پێشوو کە باران نەبوو من هەستم ناکە کە ئەم ئەم جەوە زستانە. هەنی هیچ لە زستان ناچوو تەنها وەکو کەشێک بوو تەنها وەکو هەورێ بوو وچی کرد زۆر کات لە هاوینە هەورمان بینیوە ئەتوانی یعنی سێبەری کردووە بەڵام هیچ کات نەبوو بەوەی کە بارانی شووا بارێ وەکو شێوەی زستانی بێت زستانیش تا ئەم چەند ڕۆژەی پێشوش لە زستان ناچوو ئەمڕۆ ڕەنگی زستانی گرتووە. زستانی ئەم ساڵ جیاواز بە لە زستانەکانی ئەم چەند ساڵی پێش ئێستا چکم لە ڕابردووە بەفر باریوە بەڵام ئەم چەند ساڵی ڕابردوومان کەڕێ بەڕاستی بەفر زۆر خۆی ون کردبوو لێمان هەز ناکەم ئەمڕۆ میوانێکی ئازیز بەسەری کردینەوە. وایە زۆر ڕاستە هەتا بڵێم ئەمساڵ لە چاو پاریشا کەمتر بووە بەڵام بەجددی خۆشحاڵێکی زۆر یاوە بە خەڵک ئەم بەفرەی تایبەت ئەمڕۆ و دوێنێ خۆشحاڵێکی زۆر یاوە بە بە عامی گەلی کورد کە دەمێکە ئەمەی نەبینیوە تا ئەم ڕۆژەی نەبینیوە تا زۆر دەمێکە لە مانگی دەوە خەڵک چاوەڕێی باران و بەفرە نەگەشتەوە بەم کاتی ئێستا. شەڕە بەفرە گەرم ڕۆ. نەوەڵا ئێستا بەتمایم برادەران چاوەڕێمانەکەم چین بۆ لە کوێ؟ لە سەروتر. ئێمە بێ جادە باش نییە ئەگەر بچم بەرەو گۆژەوانە ڕەنگە. لەم سەرەوەین ماڵی ئەو خزمەمان لێرەیە هەرەچین بۆ ئەوێ. باشە بارینی بەفر کە کاتێک ئەم خاکە سپیەکات زەوی پاکاتەوە لە چڵک و لە کۆمەڵێ شت هەموو ڕەنگەکانە گۆڕێ بە ڕەنگی سپی چ پەیامێک لای تۆ ئەگەیەنێ؟ زۆر دڵخۆشم پێی دڵخۆشم پێی زۆر شتێکی جوانە. لەسەر ئاستی سیاسی لەسەر ئاستی کۆمەڵایەتی چ پەیامێ ئەگەیەنێ؟ لەسەر ئاستی کۆمەڵایەتی ئەوەیە خەڵک دڵی خۆشەوێ بەڵام لەسەر ئاستی سیاسی بڵێم چی؟ پەیامێکە بۆ ئەوەی کە هەموو ڕەنگەکان ببنەوە بە یەک؟ هەمووی با زۆر پێم باشە پەیامێکیشە بۆ ئەوە. لە ناو ئیشی ناو پەیامەوە هاتیتە دەرەوە بۆ ناو ئەم بەفرە چی وای لێکردی لێی؟ خۆشی ئەم بەفرە وای لێکردم لەبەر ئەوەی بەفرەکە ئێستا بووە هۆی هەموو ساڵێک نابارێ ئیتر بە بۆنەیەوە کە شتێکی تایبەتە ئەبارێ پێمان خۆش نیو سەعات سەعاتێک لەگەڵ برادەران بێنە دەرەوە ڕەسم بگرین شەڕ بەفر بکەین. باشە بەفریان زۆر پێکێشای؟ ئەرەوەڵا بەڵێ دیارە شەڕ بەفریش مەرجی خۆی هەیە نابێ بەفرەکە تۆپەڵە بەفرەکە ئەوەنە ڕەقی کەیتەوە کە ئازار بە کەسی بەرامبەر بگەیەنێ. پەیامی سپێتی بەفر چ پەیامێکی پێیە؟ پەیامی ئاشتیە پەیامی ئاشتیە کە ئومێدەوارم ئەم ئەم بەفربارینە ببێتە مایەی ئاشتی نێو هەموو چین و توێژەکانی کۆمەڵگا ئومێدەوارم هەموو سەرکردەکانیش وەکو ئەم بەفرە ناخیان سپی بێتەوە. بڵێن خۆشیە زۆر خۆش نییە و ئەی خەڵک بێنەوتە و. خەڵک بێدەرەتانە و. بەڵام ڕاستە ڕەنگە نەوتمان نەبێت بەڵام دواجار ئەم خاکە پڕ ئەبێتەوە لە ئاو ڕەنگە کۆمەڵە ڤایرۆسی کوشندە هەبن لەناو خاکە بەهۆی بەفر و لەناو چەند هەموو ئەمانە بەڕاستی هیچ شتێ بێ ڕەحمەت و بێ حیکمەت نییە. وایە ژێرخانی ژێر ئاومان ژێر عەرزمان بۆ پڕەکا لە ئاو ئیستیفادەی لێ ئەکەین. ڕەنگی سپی بەفر کە هەموو ڕەنگەکانی کرد بە یەک ئەمڕۆ چ پەیامێک ئەگەیەنێ بە بڕوای تۆ؟ خۆی ئاشتییە بۆ کوردستان ئیشەڵا. پێت وا نییە پەیامێکە بۆ لایەنە سیاسیەکانیش کە هەموو ڕەنگەکان بکەن بە یەک ڕەنگ و ئەبێت. لە پێناوی بەرژەوەندی خاکە؟ جا ئەوە کەن لە پێناوی ئێمە؟ ئەیکەن لە پێناوی ئێمە؟ پەیامی خۆی گەیانی تر ئەوانە گەیانی. ئەیکەن ئەوان بۆ ئێمە؟ پەیامی ئەو خۆشیەیەن بە دڵی ئەم میللەتەیە؟ بڕوا ناکەم. وەڵا ئیشەڵا پەیامی هەرزانیە بێ پەیامی خۆشیە بێ بۆ ئازاکردن ئیشەڵا لە وشکەساڵی دوورەکەوینەوە ئەنێ خەمیەوە ناخۆین و شتێکی زۆر خۆشە ئیشەڵا ئاشتی و ئاسایشیش بەدوا بێ هەرزانی بەدوا بێ. هەست ناکەی بەفرەکەی ئەمڕۆ تەقریبا ئەمەباتەوە بۆ ساڵەکانی ڕابردوو بۆ ساڵەکانی ئەوانەی کە باس ئەکرێت ساڵی 80 و حەفتاکان کە لە ماوەیەکی کەما بەفرێکی زۆر بارێت چون بەڕاستی لە ماوەی چەند کاتژمێرێکە ئەبینی ماشەڵا زەوی سپی بوو بە تەواوی. ماشەڵا عەینەن شتەوە هەروەکو ساڵانی پێشوویەتەوە یادم کە چلورەیەک کرد لە سوانەکان هاتە خوارەوانی پیایە بەس ئەزە من سیارەکەم لێ ئاسان نەکەوتەوە بەجێ هێشتووە و خۆمە پێ ڕۆمانە. بە هەمان شێوە ئۆتۆمبێلەکەم لە خوارەوە بەجێ هێشت لەمە نەمتوانی بێم بۆ شوێنی ئیشەکەم. نیعمەتێکی چاکە لە خوا بەزیابێ حەمد و سەنای خوایە بێ ئەمە. باشە لەسەر ئاستی سیاسی کۆمەڵایەتی چ پەیامێکی پێیە بەفری سپی؟ وەڵای ئاشتی هەموو شتێکی ئیتر هەر شتێکی سپی ینی دەلالەت لە ئاشتیەکە لە کۆترەوە بیگرە هەتا ئاڵا هەتا هەچی ئیشەڵا ئەمش ئاشتی بەڵکم بە دوابێ ئەم حکوومەتەمان بێتە سەر ڕێگا و ئاشتیمان بۆ بەرقەڵارکا و ئەم گرانی و ئەم ناڕەحەتی میللەتەکەمان نەمێنێ. پێت وانیە پەیامی ئەم بەفرە سپیە پاک و بێگەردە پەیامێکە بۆ ئەوەی کە هەموومان لە ئاستی یەکتری چ لەسەر ئاستی سیاسی چ لەسەر ئاستی کۆمەڵایەتی دڵەکانمان پاک بکەینەوە بۆ ئەوەی کە هەر گەردێکی پیوە بێ پاکی کەین وەکو ئەم بەفرە سپیەی لێ بێ؟ بێگومان سروشت زۆر کاریگەری لەسەر ژیانی مرۆڤەکان هەیە، ڕەنگی بەفر و پەیامی بەفریش ئەبێ مرۆڤەکان بەخۆیانا بچنەوە ئەو ئەو پەیامە جوانەی کەوا لە بەفرا هەیە ئەو ڕەنگە سپیەی بێگەردیەی وا بکا ئێمەی مرۆڤیش لەو لە سروشتەوە بەڕاستی پەیامێک وەرگرین کە بتوانین دڵمان سپی کەینەوە بەڵام ئەگەر تۆپەڵ هاوێ خۆمان لادەین بێگومان پەیامێکی جوانە بۆ هیوایەن هەموو لایەک ئەم پەیام و سپی بوونەی بەفرە بێتە ڕێگایەک بێتە وەسیلەیەک بۆ ئێمەش دڵی خۆمان سپی کەینەوە وەروەها ئاسۆکانی بیرکردنەوەشمان سپی بێت و ڕۆشن بێت تا بتوانین لە داهاتووە باش بژین و خۆش بژین. تامی چۆنە بەرای والله ئەوە تامەکەی بوو. ئای ڕاستم تان زۆر ئێمە ئاها ئەوە ڕاستە. هەر کەسێک لەسەر ئاستی سیاسی، لەسەر ئاستی کۆمەڵایەتی، لەسەر ئاستی خێزان هەر کەسێک گردێک لەسەر دڵی هەبێت وەکو تەپڵەسەری من و وەکو ئەم خاکە سپی بێت بۆی کە بتوانین پەیامی بەفر بە ئاشتیانە بگەێنین بۆی کە بتوانین ژیانێکی خۆشمان هەبێت هیوادارین ڕەحمەتی خوایی هەروا بەردەوامێوەمان بەفر بەردەوام بێت باران بەردەوام بێت بۆی لە وشکە ساڵی بەدوور بین زیاتر بەردەوام دەبین لەگە برادرانە. بێگومان ئەمە میوانێکی زۆر زۆر شیرین بوو و خۆشیەکی زۆر زۆری بەخشی بە تەواوی خەڵکی ئەگەر سەر سەرنجی تۆڕە کۆمەڵایەتەکان بن سەرنجی فەیسبووک بەی ئەوەشی کە دەستی نەگەیشتووە بە بەفر بەفرەکە لای ئەو نەبارێ و لانی کەم چووە لە شارێک لە شوێنێکی کە ڕەسمی گرتووە ئەڵێ من جۆگە و خەڵکە ڕەسمی ناو بەفرم هەیە یانی بێگومان کە خۆشیەکی زۆر زۆر جوانی دروست کردووە لە هەمان کاتا بیریشتان نەچێ یانی سەرمایەکی زۆر زۆریشی دروست کردووە تا ئێستا من بە نەعل هاتووم قاچم تەزیوە. هیوادارم هیوادارم نەخۆش نەکەوم بەڕاستی زۆر عەزێتە ئەمڕۆ. وەڵا خەمو نەوێ منیش زۆرم خواردووە لە بەیانیەوە چەندین جار ئەو برایە کە ئەو سەیارە پاکاتەوە لە بەیانیەوە چەند جارێک کەوتوینەتە بۆسە یەک و یەکتریمانی با دەکرەوە بەڵام من ئەڵێم کاک سالم و لە پشت بێ ئیتر لە هەموان سەرکەوتووە بی من لەگەڵ کاک سالمە هاوپەیمانێتێکی زۆر باشم هەیە. لەم بەفرە سپێدا. لەم هەوا پاکەدا، لەم خاکە سپیەدا کە ئەمڕۆ هەموو ڕەنگەکانی کرد بە یەک، پەیامێکی جوانی ئاراستە کردین. ئەویش ئەو پەیامە بوو کە پێویستە ئەگەر لە ڕووی سیاسیەوە ڕەنگی بەفری سپی ئەمڕۆ وەربگرین، باس لەوە دەکات لە پێناوی خاکدا هەموو ڕەنگەکان ببن بە یەک، چونکم ئەمڕۆ بەفر لە پێناوی خاکدا دەبارێت. ئەگەر لە سەر ئاستی کۆمەڵاتی وەریبگرین، ئەو پەیامان ئاراستە دەکات کە پێویستە دڵەکان ئاوا سپی بێتەوە و هیچ لکەیەکی پێوە نەمێنێت. لە ڕاستیدا لە ساڵانی زۆر دەگەڕنەوە کە بەفری بەم جۆرە نەباریوە. بەفری ئەمڕۆ چاوەڕواننەکراو بوو بە بەراورد بەوەی کە ئەمساڵ بارانێکی زۆر نەباریوە هێشتا، بەڵام سوپاس بۆ خوا، خوا ڕەحمەتی هەر ماوە بۆمان و ان شاء اللە هەر زیاتر ڕەحمیشمان پێ دەکات، چونکم ئەمڕۆ ئەو پەیامەی ئاراستە کردین ئەم بەفرە کە ان شاء اللە وشکە ساڵی نابێت و لە دوای خۆشی بارانێکی بە ڕەحمەت دێنێ بۆمان. لەگەڵ هاوڵاتیان و لەگەڵ بەشێک لە کارمەندانی کەناڵی ئاسمانی پەیامە ئەم پەیامان گواستەوە، هیوادارین بەدڵی ئێوەی بینەر و ئازیز و خۆشەویست بێت. هیوادارین ئەم بەرنامەیە ببێتە بەرنامەیەکی خۆش، بەرنامەیەکی بە خزمەت، خەندە بخاتە سەر لێوی بینەرانی بەڕێز و خۆشەویست. هیوای لەش ساغی و تەندروستی بۆ هەموو لایەک دەخوازین، هیوادارین هەموو کەسێک لە ناخۆشی و لە ناڕاحەتی بەدوور بێت. لەگەڵ کامێرەمانە هاوکارەکانی بەڕێزم پەیامەکانمان بۆ گواستنەوە، هیوادارین پەیامەکان جێی خۆی بگرێت. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت. خواتان لەگەڵ. شەکرە بەفرە بەسەر سەرمایە ئارام ئارام دێتە خوارێ دێتە خوارێ برسی جانی داپۆشیوەیەم وەکو داری بن بنارێ دێتە خوارێ ئەوادەم تاکو بایانی چاولێک نانێ هەر ببارێ هەر ببارێ هەر ببارێ لە ژێر باڵی ئەو بەفرەدا بێ پەرواهار دێم و ئاڕۆم فریشتەیان دەستماگرێ بمباتەوە لانەکەی خۆم ئەو نازانێ چەند حەز ئەکەم ئاهی دڵ باو بەفرە بشۆم هەر.